بەداوای دڵزاری شێخ عوسمان دووبارە یەکەمەوە. سڵاو لە هونەر و هونەرمەندان. سڵاو چۆنی؟ دوێنێ شەو چۆن بووی؟ بۆ کاک حەمەی ئازاد و ئیمامی شێخ حوسێن. سڵاو لەو شێخانە. بە یادی ئیبراهیم یاخشێ. سپاسی ئەو کەسە دەکەم، سپاسی ئەو کەسە دەکەم، سپاسی ئەو کەسە دەکەم کە فێری هونەری کردم. چەند هاوڕێی باشم هەبوو لەو ڕێیە دەستیان گرتم. سپاسی ئەو کەسە دەکەم کە فێری هونەری کردم. چەند هاوڕێی باشم هەبوو لەو ڕێیە دەستیان گرتم. بۆ ڕێزگرتن لە هونەر فێری زۆر شتیان کردم. هەندێک کەسیش لە دواوە بە خراپ باسیان کردم. بۆ ئەوەی سەر نەکەوم چەند جار ڕێیان لێگرتم. بۆ ئەوەی سەر نەکەوم چەند جار ڕێیان لێگرتم. خۆشبەختانە ئێستا ئەوان بوون بەردیان کردم. خۆشبەختانە ئێزاکە ونانت کە بردم. خۆشبەختانە ئێزاکە ئەوەش لە لوتکەی بردم. ناوەسم لە لوتکە کۆڵ نادەم کوڕە کوردم. قەت ناوەسم لە هونەر، قەت ناوەسم لە لوتکە کۆڵ نادەم کوڕە کوردم. ئەو کاتە من دەوەسم کە بیستان ئەمن مردم. ئیشەڵڵا. چون ئێساکە خاوەنی چەند هاوڕێی چاک و مەردم. چون ئێساکە خاوەنی چەند هاوڕێی چاک و مەردم. دڵزاری عوسمان ئاغا ئیمڕۆکە خزمەت کردم. سڵاو عیمادی شێخ عومەر، عیمادی شێخ عومەر. خۆ ئەمنیش دەست و بردم لە خزمەتیاندا هەمە کاوان بەدەست و بردم. سڵاو بێ لە بانەخان، سڵاو بێ لە بانەخان. جابە بە ناوی بردم. بۆ حەمەی ئازادە، بۆ حەمەی ئازادە نەڵێی لەبیری کردم. لە خزمەتیاندا هەمە، لە خزمەتیاندا هەمە حەمە گیا مەدحت کردم. حەمە گەلێ مەمنونم لای زۆر کەس مەدحت کردم. لە خزمەتتدا هەمە، لە خزمەتتدا هەمە لای زۆر کەس، لای زۆر کەس زەمت کردم. لە خزمەتتدا هەمە لای زۆر کەس زەمت کردم. لە خزمەتیدا هەمە نەڵێم نی لەبەی کردم. ئیبراهیم شێخ مەمودی، ئیبراهیم شێخ مەمودی منیش بەبەند خزمەت کردم. سڵاو لە خێدار سورچی، سڵاو لە خێدار سورچی نەڵێم نی لەبیر کردم. سڵاو لە خێدار سورچی نەڵێم نی لەبیر کردم. سڵاو لە خێدار سورچی نەڵێم نی لەبیر کردم. ئەمە یازاد گوڵزاری شێخ عوسمان. ئیستا عوسمان ئاغا یا شێخ عوسمانە؟ بێوەژنێکم ناسیوە چاوڕەشێکی قشخاوە، مانگێ لای مێردەکەی بوو ئێستا تەڵاق دراوە. بێوەژنێکم ناسیوە چاوڕەشێکی قشخاوە، مانگێ لای مێردەکەی بوو ئێستا تەڵاق دراوە. باوکی نامەرد و ناپیاو ئەوی بە زۆر بەسووداوە. خۆم ڕۆ لای هێندێک کەسەش، خۆم ڕۆ لای هێندێک کەسیش ئەو مۆدێلە هەر باوە. چۆن دڵت هاتوا بکەین لەو کچە جوان و لاوە؟ ئەیوت بە مێردەکەم گوت ماڵەکەم ناتەواوە. کردم دەیگوت بۆ پارە، گشتیم بە باوکت داوە، گشت دڵێ لەبەر پارە، منیان خستە ئاو داوە. داوای هەرچییەکم کرد دەیگۆ خەیاڵت خاوە، دەیگوت ئەگەر ڕازی نیت دەرگاکە دانەخراوە، دەیگوت ئەگەر ڕازی نیت دەرگاکە دانەخراوە. ئێستا کە لای عەلیە، ئێستا کە لای عەلیە، ئەو بێوەژنە حەساوە، قوربانی بێوەژن بم خۆ عەلی بۆی نەماوە. شەربێکە مامیم داد، شەربێکە مامیم داد، شەربێکە مامیم داد، شەربێکە مامیم داد، هێشتا لێوی نەکراوە. تەمەنی 17 ساڵە و تەمەنی 17 ساڵە و خۆم ڕۆ ئاوا کراوە. دڵزاری کاک عوسمان ئەزانم چەنێ پیاوە، دڵزاری کاک عوسمان ئەزانم چەنێ پیاوە. عیمادی شێخ عومەر لێ یەکەمە و سڵاوە، لە خزمەت کاک عیمادەم، لە خزمەت کاک عیمادەم، ئەزانم گەلێ پیاوە. بۆ حەمەی ئازاد، بۆ حەمەی ئازادە لێی دەکەمەوە سڵاوە. سڵاو لە کاروان ڕۆک بێ، سڵاو لە کاروان ڕۆک بێ، لە سەی چاوم دامناوە. کاوان گلێنەی چاوە، کاوان گلێنەی چاوە، جگەر گۆشە هەناوە. خوابانت بۆ بهێڵێ هەتاکو کاوان ماوە، خوابانەی بۆ بهێڵێ هەتاکو کاوان ماوە. بۆ حەمە مەنتگە، بۆ حەمە مەنتگە، ئەو شتەم لەبەر چاوە. بۆ حەمە مەنتگە پیاوەتیم لەبەر چاوە، لە ژێر ژێر زەمت کردوم، لە زۆر ژێر زەمت کردوم، ئەو شتەم لەبەر چاوە. ناکاڵتاکەم حەمە خۆشەویستە، کوڕە خوشکی یاکۆیە، کوڕە خوشکی منیشە. شلون شلون نوارة، شلون شلون نوارة، يا دنيا دوارة، شلون شلون دوارة، شلون شلون دوارة، شلون شلون أوزارة، شلون شلون أوزارة. من لەگەڵ شاعیرەکەم، من لەگەڵ شاعیرەکەم، لەگەڵ شاعیرەکەمدا شەوێ هەتا بەیانی دادەنیشت وەسفت کەین، ببوورە نەمانتوانی. لەگەڵ شاعیرەکەمدا شەوێ هەتا بەیانی دانیشتین وەسفت بکەین، ببوورە نەمانتوانی. چەند لاپەڕەی بۆ نووسیم، چەند لاپەڕەی بۆ نووسیم، سوودی نەبوو دڕانی. چەند لاپەڕەی بۆ نووسیم، سوودی نەبوو دڕانی. چەند شعری داوە بە من کردوومە بە گۆرانی. شعری جوان و پڕمانە، شعری جوان و پڕمانە، نیەتی نەخوسانی. شعری جوان و پڕمانە، نیەتی نەخوسانی. کە ویستی وەسی تۆ بکات دڵە زێڕە نەیتوانی. شعری جوان و پڕمانە، نیەتی نەخوسانی. کە ویستی وەسفی تۆ بکات دەستی لەرزی نەیتوانی. وتی ببوورە عەلی هاوڕێی گیانی بەگیانی، وتی ببوورە عەلی هاوڕێی گیانی بەگیانی. ئەو وەسفە بە من ناکرێ، ئەو وەسفە بە من ناکرێ، دەواز بێنە بۆکانی. ئەو وەسفە بە من ناکرێ، وتی ببوورە عەلی هاوڕێی گیانی بەگیانی. ئەو وەسفە بە من ناکرێ، دەواز بێنە بۆکانی. بچووکترین وەسفی تۆ سەیر بوو نەمانتوانی، بچووکترین وەسفی تۆ زۆر سەیر بوو نەمانتوانی ببوورە لێرە پێت بۆیە لێرە پێت دەڵێم ئەی خوا خودا بەندی جوانی لێرەوە من پێت دەڵێم بۆیە لێرە پێت دەڵێم ئەی خودا ئەندە جوانی بۆیە لێرەوە دەڵێم بۆیە لێرەوە دەڵێم چاو ڕەشەکەم زۆر جوانی مرۆڤی ئاسایی نیت نەدراو ئاسمانەکانی حۆری فریشتەی پەری تۆ یەکێ لە ئەوانی گەعدەی کاکە دڵزارە دانیشتم لە شانی گەعدەی کاکە دڵزارە وا دانیشتم لە شانی بەدم کۆتایی نایە بۆت بڵێم تا بەیانی عەلی گەلێ خۆشحاڵە تۆ بووی ئەتۆ بووی بە هاوشانی عەلی گەلێ دڵخۆشە عەلی گەلێ دڵخۆشە ئێوە بوون بە هاوشانی جوان و جوان و گەنجێکی جوان و تەسەل دەنگێکی جوان و تەسەل پڕ غیرەتن بە جوانی دڵزاری عوسمان ئاغا بە ڕێز و خانەدانی عیمادی شێخ عومەری دەیڵێم بەند و گۆرانی عیمادی شێخ عومەری ئەیڵێم بەند و گۆرانی.